بەڵێ خۆشەویستەکانم، تکام وایە ئاگاداری ئەم سیفەتە بن. ئەم سیفەتە لە هەر قەومێکا بێ خوای گەورە تێیانەبات. لەو فەترەی پێشوا لە ئیتالیا بووم، زۆر حەزمە کرد سەردانی شوێنێ بکەم لە نزیکی ناپۆلی. کێزان ناپۆلی کوێیە؟ ئێمە بەس نادیەکان یەزانی ناپۆلی. ئەڵێ ناپۆلی شارێکی نزیکە پێوترێ پەمپای. ئەم پەمپایە کاتی خۆی 600 700 ساڵ پێش ئیسا دروست کراوە. شوێنێکی بازرگانی بووە، شوێنێکی دەوڵەمەند بووە. ڕەسیفەکانی ئێستاکەنەش ئەڵێی لە سەردەمی ئەمڕۆیا دروست کراون. ئاو براوەتە هەموو ماڵەکەوە، مەجاری خۆی هەبووە. بەڵام چونکە ڕێی کاروانی و شوێنی خەڵک بووە، ئەڵێت شوێنی تاوان بووە، خەڵک تاوانی بە ئاشکرا لەو شارەیا کردووە. ئەونە شوێنەکە تاوان بووە، خەڵک بە تایبەتی چووە لەوێ خۆی بەتاڵ کردۆتەوە. لەسەر شوێن و لەسەر حەمام و لەسەر دیوارەکانیان شوێنی ڕووت و ئافرەت و پیاو بەیەکەوە هاوڕەگەزبازی، ئەڵێ هەرچی جنسێ بیویستایە لەو شارەیا دەستەکەوت. بە شێوەیەکی ئەونە قێزەون، لە پاڵیانا شاخێک هەبوو پێیانەوو شاخی فیزۆف، زۆر دڵیان پێ خۆش، ئەم شاخە لە پاڵمانای ئەوە بوو. ئەڵێ ڕۆژێکیان ڕۆژی 24ی 8ی ساڵی 79 دوای میلاد لە نیوەڕۆیەکە وەختێکیان زانی هەرچی باڵندە بۆ هەڵهات، وەختێکیان زانی هەموو کشۆکەکان کشانەوە، وەختێکیان زانی ئاو وشک بوو، وەختێکیان زانی وردە وردە ژێریان ئەجوڵێتەوە، وتیان هیچ نییە ئەوە زیزالێکە. ئەلێ سەعات 12ی نیوەڕۆ بورکان وردە وردە دەمی کردەوە، دوکەڵێک هاتە سەریان، ئەو ڕۆژی نیوەڕۆی 12ی نیوەڕۆی لێکردن بە شەوەزەنگ. وتیان شتێ کاتێکی کاتیە. ئەلێ 15 دانە تەن بورکان هاتە سەر شارەکە، ئینجا باری کەوتە سەریان، یەکێ نا دوان نا سیان نا، فأرسلنا عليهم حجارة من سجیل. ئەها گڵی بۆ بە بەرد لە بورکانەکەوە هات و یای بەسەریانا، هەرچییەکی تیا بوو مەحفی کردەوە، فریای خۆ ئامادەکردن نەکەوتن، هەر هەمووی لە شوێنی خۆیا ئاوا بوون بە چی؟ بوون بە تیمسال. ئێستەش تیمسالەکان ماون. ساڵی 1749 دۆزیانەوە شوێنەکە، وتیان بابە خۆ ئەمە ژیانی تیا بووە، ئەمە ئینسانی تیا بووە. ئێستاکێنەش هەر هەموویان تەحنیت کراون بە کبریت، ئاوا سەیری لاشەکانیان ئەکەی لە شوێنی خۆیانن. بەڵام خوای گەورە کردنی بە عیبرەت، ئیساکێنە پێی وتێ گەورەترین مەتحەفی عالەم. ئینسانەکان ئاوا کەوتوون پاش ئەوەی کە ملیارەها گڵ بورکانیان لەسەر لابردن، کە سەیرەکەن شارێ لە ژێرەوەیە، ئنجا بۆیان دەرکەوم شارە چی لێ هاتووە بۆنی فەسادەوە. خوای گەورە ئەم دەرس و عیبرەتانەمان پیشانەیە بۆی کە عاقڵ بین خۆشەویستەکانم، پێش ئەوەی کە بچینەوە بەردەستی خۆی عیبرەت و دەرسێکمان هاتیە دوای قەومی لوطیش، بۆ ئەوەی کە خەڵکێک لەم سەردەمەشا پێی عاقڵ بن. هەر کەسێ نەیبینیوە لەمودوا ناپۆلی بیرکەوتەوە، ئەو شارەی بیرکەوێتەوە 20 کیلۆمەتر دوورە، کاتی خۆی عاسیمەیە بووە، بەڵام خوای گەورە کردی بە عیبرەت بۆ زەمانە کە ئیستاکەنە هیچ کەسێکی تیا ناژی تەنها ئینسانە تەحنیت کراوەکان نەبێ. خوای گەورە بمان پارێزێ، خوای گەورە عەورەتمان پارێزێ، خوای گەورە دامێنمان پارێزێ، خوای گەورە ئیمانمان پارێزێ، خوای گەورە بمان هێڵێتەوە لەسەر ئیمان و منافەسەی ئەو حەو جۆرە خەڵکە بکەین کە بۆ فیردەوس ململانێ ئەکەن نەک لە پێناوی تاوان و ئارەزوو شەهەواتەکانیانا ڕاکە ڕاکەی ئەکەن. اقول قولي هذا واستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته.